بەدەر لە هۆڵە وەرزشەکان کە چالاکیەکانی تیا ئەنجام بدرێت لەم وەرزەدا پارکەکانیش گونجاون بۆ ئەنجامدانی چالاکی وەکو ئەو چالاکی کیکبۆکسن کە لە پارکی مەولانە ئەو پارکە ڕەنگینی کە لە سلێمانی هەیە چالاکیکی کیکبۆکسن تایدا ئەنجامدرا و یانەی قەرەداخیش بووە پاڵەوان. لە کەشوهەوایەکی پاییزانەدا و لە پارکی مەولانە کێکێکە لە پارکە ڕەنگین و جوانەکان پاڵەوانەتی کیکبۆکسنی سلێمانی بەڕێوە چوو. لە دوای کێبڕکێکی زۆری بەشداربووەکان ینی قەرەداخ توانی پلەی یەکەم بەدەست بێنێ. لە پاڵەوانتی کیکبۆکسنی پەرستگای سلێمانی یانەی قەرەداخ پلەی یەکەمی لەسەر ئاستی پەرستگای سلێمانی بەدەست هێنا و چوار یاریزانی یانەی قەرەداخیش هەڵبژێردران بۆ هەڵبژاردەی سلێمانی.